خۆشم ویستووی بە دڵ هەست و سۆزم ویستووی ناتوانم وازت لێ بێنم لە دڵما چۆن دەرت بێنم ناتوانم وازت لێ بێنم لە دڵما چۆن دەرت بێنم. کاک بەشدار بۆ جاری دووەم ئافەرم پێرفێکت بووی لەلای من دووبارە دەنگ ئیحساس هەست ڕیتمی دەنگت ڕیتمت لەگەڵ ڕیتمی تێکستی میلۆدیەکە ئەوە زۆر گرنگە و بە نەرمیش گۆرانیەکە دەوت بەڕاستی هەموو مواسەفاتەکان 100% بەدڵی منە ئافەرم. جارێکێ تۆ شڕیتمێ دەرکەفتی من هەستە پێم دەکرد سەلیقە جار جارە تژێ دەرکەفتی بەس نەگەلە کێم پێڕابوونا پەیوان دیار بوون بەس پیدی بوو تە هێشتا خۆ نزیکە مایکرۆفۆنی کرد بە دەمە درستاهی گول پەیوان بووە دەنگێتە دەنگێکی زۆر زۆری باشە وەکی بەرینەکەمە دیارکردی پێڕابوونا دەنگی زۆر زۆر باش بوو چینە سترانێ جێ خۆدا بوو من تێبینیەکە هەیە سەر هەلبژاردنە سترانێ دیتنا من سترانا دی هەلبژاردناوێ باشتر بوو ژ سترانێ ئەڤە نا خراپ بوو بەس یادی باشتر بوو دەست خۆشی لێ دکەم هیویدارم سەرکەفتی بی. سپاس. وەڵا من دڵی ناشکێنم چونکە گۆتێ ئەزیز دڵم مشکێنە بەس تماشەی منت نەکرد حەرامات تماشەی منت کرد با پیچەک زانە چۆن بۆت دەرەقسوون حرەکاتەکە جوان بوو لەسەر شانۆ زۆر جوان ڕاوەستابووی بە ڕێک و پێک کەلیماتەکانت وەختی گۆرانی دەگۆ هەموو وازح بوو شعرەکە جوان بوو لە دەوت یعنی لێت دەهات و زۆر باشی و سەردەکەوی. سپاس کاک بەشدار. براستی دەنگێ تە خوشە وەک جارا یەکەمین ژی هەر خوشێ خوشە ژ ئالیێ تەعبیر ژ ئالیێ حەنوون بوون ڤیبراتۆیەک تێ چێت کی هەر باشە بەلکی باشتر دبایە تە گۆرانیا یەکەمین ئەو بگۆتە دووەمین یا یەکەمین یەک شونا یەکێ بەس مشکلە نییە یەک خەلەل هەبوو دە تەبەقا بەرز نەختەکی خەلەل دو مەقام دە هەبوو وەکی دن ئەو ژی تو مشکلە تێد نییە سپاس سەرکەوتی بی سلام. دەست خۆش کاک بەشدار گرنگترین خاڵ لای من ئەوە بوو کە بەڕاستی زۆر بە هێمنی گۆرانی دەڵێیت ئەداکردنی گۆرانیەکەت بە شێوەیەکی زۆر جوان وت ئیقاع زۆر باش بووی لە هەردوو گۆرانیەکە بەڕای من سەرکەوتوو بوویت مەقام و پەیڤیش زۆر باش بوویت هیوادارم سەربکەویت دەست خۆش. دووبارە دەست خۆش کاک بەشدار.